گفتوگو لەگەڵ دکتۆر بورهان عومەر ڕەشید کە شارەزایە لە نەخۆشیە گوازراوەکان و ئەندامی شانەی قەیرانەکانی کەرکووکە. داوامان لێ کردووەکە لە ستۆدیۆ ڕاستەوخۆ لە کەرکووکەوە لە سوودەکانی کەرکووکۆ لەگەڵمان بێت. ڕۆژ باش دکتۆر بورهان. ڕۆژ باش دکتۆر. ڕۆژ باش. ڕۆژ باش. دکتۆر پێشەوەی کە هاژە پرسارەکە لێ بکات، یەکێک لە ڕووکی لەو ڕێکارانەی کە گیراوەتە بەرجەنا بێت خانەنشین کراوی، بەڵام لە دوایەکەت بارودۆخی کۆرۆنا لە کەرکووک بەو شێوەیە هاتە ئاراوەکو هەموو شارەکانی دیکە، جەنابەت گەڕایتەوە بۆ سەرکار. ئەمە جێگەی پێزانینە کە جەنابەت دووبارە گەڕایتەوە بۆ سەرکار بۆی کە ئێستا لە شانەی قەیرانەکانە کار بکەیت بۆی کە کۆرۆنا نەمێنێت و بنبڕ ببێت. زۆر سپاس بۆەوە. ئەمە ئەرکێکی نیشتیمانیە بەسەدمان و لە کاتی تنگانەگە کە هەمومان ئامادەبین بۆی کەوا خزمەتی یاڵاتی بکەین. کەواتە دکتۆر، ئەگەر وا بێ و گەڕاویتێتەوە تەواو تێکەڵی دۆخەکە بووی، یەکسەر پێمان بڵێ ئایا تا ئێستا لە کەرکووک چەند توش بوو هەیە، چەندێک چاک بۆتەوە، بار و دۆخەکە لە چ ئاستێکە؟ بەڵێ، ئێمە تاکو ئیستا 31 حالەتی توش بوو بە کۆرۆنا تۆمار کرا لە کەرکووک. ئەو 31 حالەتە 20 دانەیان چاکەوە بوون، نەخوا بە زیاد بێ. نۆ دانەشیان ئیستا لە سنتری چارەسەری پەتان لە ناوچەی پیشەسازی لەژێر چاودێری چڕی پزیشکانن و دوو دانەش بەداخەوە کۆچی دواییان کرد. بەڵێ، کاتە ڕەوشی توشبووانی کۆرۆنا ئێستا بە شێوەیەکە ئەتوانن زیاتر باسی لێ بکەن کە دۆخەکە خراپترە یعنی یان بەرەو باشتر چووە؟ دۆخەکە بەرەو باشتر چووە. ئێوە ئێمە زیاد لە نۆ ڕۆژە کە حالاتی نوێ تۆمار نەکراوە، وێرای ئەوەی کەوا ڕۆژانە سامپڵ وەدەگرێت لەو کەسانەی کەەوە گومانیان لێکرێ یاخود لە ئەو ناوچانەی کەەوە نەخۆشەکانیان تۆمارەکرێ سامپڵی هەرەمەکی وەدەگرین لە خەڵکی بۆی کەوا بزانین ئەو ڤایرۆسەی تیا هەیە یاننا. خۆشبەختانە تاکو ئیستەوە نۆ ڕۆژە حالاتی نوێ تۆمار نەکراوە. بڵێ، ئەگەر پێمان بڵێن وەکو ئەزانرێ و بیسراوە کە لەگەڵ بڵاوبوونەوەی کۆرۆنا ڕەوشی کەرکووک بۆ کەرەنتین کردن باسی واکرا کە شوێنی کەرەنتین کردن کەم بوو، ئەمە بۆ چی وابوو؟ هۆکارەکەی چییە؟ بەڵێ، بەڕاستی ینی خۆی لە سەرەتای تۆمارکردنی نەخۆشیەکە کە ئێمە لە کەرکووک یەکەم پارێزگار بووینکەوە ئەم نەخۆشیە تیای تۆمار بکەین، دیار بوو کەەوە وەکو شۆنی گونجاو بۆ کەرەنتین بە شێوەیەکی برین پێویست نەبوو، بەس توانرا بە هەماهەنگی لەگەڵ شانەی قەیرانەکانی پارێزگای کەرکووک لەگەڵ شەریکەی نەوتی باکوور کەوا شۆنی گونجاو دابێت بکرێت لە نەخۆشخانەی کەیوان. و دوای ئەوەش ئیستا حالیان بابرێن ئێمە لە چوار شۆن شۆنی گونجاومان هەیە بۆ کەرەنتینی هاوڵاتیان بە تایبەت بەو کەسانی کەواەنەوە لە دەرەوەی وڵات ئەمێنەوە بۆ چواردە ڕۆژ کە برین بۆ توانای 400 بۆ 500 کەسمان هەیە کەوا کەرەنتین بکەین. باشە دکتۆر، باسیەوەتان کرد کە شوێن هەیە، ئایا تا چەند گونجاوە خۆت سەرپەرشتی و کردووە بینیوتە ئەو شوێنانەی کە ئەو خەڵکانی تیا کەرەنتین کراوە گونجاوە بۆ مانەوەی ئەو کەسانە یا خود نا؟ بەڕاستی ئەو شوانەی کەەوە تەرخان کراوە بە جۆرەی ئەو ڕێنمایەرێن کەەوە ڕێکخاوی تەندروستی جیهانی دابینی کردووە بۆ شۆنی کەرەنتین، هەر کەسێک و شۆنی تایبەتی خۆی هەیە و خواردنی گونجاو بە ینی بین هەرسێ ژەمەکە ئەدرێ و حتا هێڵی هەنتەنێتش هەیە و هەموو ئاسانکاریەکیان بۆ کرێ بۆ ئەو کەسانەی کەەوە کەرەنتینەکرێن. چکەمە ینی ئەو کەرەنتینە گەرەکە بە جۆرەی ئەو بەڵێ بەڵێ. ینی بۆیە گەرەکە ئەو کەسێک کەوا لەوێ بێ بۆ چواردە ڕۆژ دیارە چواردە ڕۆژی زۆر قورسە بێ بە سەریایە کە بڕوات، بۆیە گەرەکە وەکو فەرماگەی تەندروستی کەرکووک و کۆکو وەزارەتی تەندروستی عێراق و یەخوو وەکو پارێزگا گەرەکە هەموو ئاسانکارێکیان بۆ کرێ بۆی کە ئەو چواردە ڕۆژە بە ئاسانی بچێتە سەر بەسەریان. زۆر چاکە دکتۆر، سەرەتا کە قەیرانەکە ڕوویدا و شوێنی کەرەنتین نەبوو، نەک شوێنەکە نەبوو بەس بە باشی نەبوو، ئەمان بیست کە
بشن او خویکان بونه بشنی کارانتین کردن ایا درست دواتر شوینه کی ترتان بو یان ترخان کرد بلام لو شوینه که باشا اوتیل یکا زور اکریبلین بناو بانگیشا بلام لوی بشا جمع خواردنکانی که بو او کسانه کارانتین کرابون جمع خواردنکانی لسر حساب بو نمونه 14000 بو هر جمع خواردنیک وره گیره ایا تاتونیک اما راستا نا خوی بابنین کمپانیای نوتی باکور خوی هستا با اکی اوی کوا همو پاره که پیویز بیه لو فندق پلازایا خوی بلین او پاره یادا و بوجه پیویزتی ترخان کرو با امو بستا بله کواتا دکتور اتوانن بلین استا کرکوگ لکنترول کردنی بارو دوخه که ایا؟ بله ما تو این برنامه کنترل کنی بارد و خیلی بالام اگری اوی که ول هر روز یک لحظه حرارتی که دیگه توجون هبی بله او گرچه جاری هیا چون که ما لسه مستوای عراق و پارسکانی عراق یا خو ولاتانی دوربر امن خوشی مادام هیا تو این برنامه اما هر دائما اگر اوی که ول حرارتی که تو مار بیه بالام تاکو استاو کوتم اما سوند لبان کردو اون خوشیا لچن گرکی کننزی که یک هم سه گرک لگرکانی کرکوک بس اما توماری اون نخوشی من کرد گرکانی که کرکوک تا ایستا ویرا ایوه کوای ما سامپری تاو من لیان ور گردوا بلام تا ایستا بلین حالتی که توش بو لوشوانا تومار نکراوا تنها لسه گرک لکرکوک لگل بلین دو شاروشکی که تازه و لیلان بو اوانش هموی توانرا لکاتی که خیره کنترول کریم دکتر برهان خلکی کرکوک تا چند بدم رینمایکانی تندرستی و هاتن و تا چندک پابند بون؟ وادیاره یعنی لسرطای براستی زور پابند بون که نخوشکه بلاو بوه لبیس بیسی چواری دو با ماوی که باش بلام دوی ماوی که با ماوی بیس پینج ورژی من حیاتی نوی من توار نکرد دیاره خلکه توزه یعنی مطمئنه ها با کوا نخوشکه نیا توزه هیم بون سست بون لوی کوا تا چند پابند بن برین مای کامن برام دوای اوی کوا فرمانی او در چو کوا هاتو چو قد غب کری فرمانکا با شیوی کی باش روی و روی و بلام بعد ناوچه با تاکید خلکی توزی هر جوی نا بلام با شیوی کی گشتی باش رویشت روی و خلکش پابند بو باوی کوا رین مای کانی تندرستی بدوای ابراتو بابین احترامی بگریه مالیا بله دکتر بو پی که پسپور یکد لنخوشی گواز راوکانه ایا هوکاری توجبونی دانشتوانی کرکوک با کورونا چی بو؟ زیادتر بر یکوتن بو یا خود چه هوکاری کتر هبو؟ دیاره او حالتانه سرطا که تو مرک را لیران و هاتبون لگل عنبلام لین آوکسین که ایران هاتون دوای برکوتش یان هبو عین تومار بانکرد دوای او حالتانی که کلاشون کانی که بلاو بو و خالکی بون که هاتون ندروی بلین ل نوشکانی دیکه عراق که بابلین نزیب بون لون نخوشانی که دوای توش نخوش کبون بلام او حالتانی آخر که تومار که همی بسایی کسی بو کلا عمره و هاتون ل سعودیا و بچن کسی که نخوشکه ده برام امت توانی من لکاته که زور کرتا بگینا سرچاوی نخوشکه و کنترولی او نخوشانه بکین دکتر باو پی ای که فرمانگی تندرستی کرکوکو که همو فرمانگی کتر بشی راگیندنی هی هو بی راگیندنی هی اوه رینمای تندرستی کانتان لبشو هو بی وزارتی تندرستی هی راگیندنکی ور اگر دیان کاری راگیندنی خودی فرمانگی تندرستی کرکوک بو که سپوتی اکردو چون رینمای کانتان بلاو کردو چون خلکی کرکوک بسی زمان دانشتو یعنی بسی زمان قصدکن کارکه بو استن بو قرز بو چون بو براستی اما دوای روداوکانی 16 اکتبر یعنی بفرمی بس زمانی عربی ترخان کرا بو اوی کوا برین کاری را گیندن لفرمان کان بکری اما وکو فرمانگی تندرستی کرکوک تا من بدو شیوا او رین معنی کوا لبغاو درشو یاخو او تجیلاتانی کوا لوزای تندرستی بغاو آهات لهمان کاتا خوش من وکو فرمانگی تندرستی کرکوک راجعانی تایبته خوان ها بو تنانت روزانه
ئامار و بابرین ڕێنمایی پێویست دەرەکرێت بۆ هاوڵاتیان. بەڵام لە بنکە تەندروستیەکان و نەخۆشخانەکان کە ڕووبەڕووی بلین هاوڵاتیان بلین هۆشیاریان زیاد دەکەینەوە، دیارە هەر کەس و بە زمانی خۆی لەگەڵیان قسان کەین بە جۆرەی ئەو منتیقەی کەوا تایەتی لە ناوچە کورد نشینەکان بە تاکید بە کوردی لەگەڵیانە هەوڵین و تیانە گەین کەوە چی بکەن و چینەکەن، چۆن ئاستی هۆشیاری خۆیان بەرزەوەکەن، چۆن پابندن بە ڕێنمایی تەندروستیەکان لە هەمان کاتە لەو ماچوانین کەوا عەرەبی تیا یاخود ترکمانی تیایە بە هەمان شێوە بە زمانەکان خۆیان. بەڵێ دکتۆر، ئێمە چمن چ سۆڤان هەمیشە ئەمانەوێ ئەو پرسیارە لە هەر کەسێکی پسپۆر یاخود دکتۆر بکەین بەو پێی کە تۆش ئەزموونێکی باشەیە و شارەزای ئەمانەوێ بزانین ئایا وادەیەک هەیە بۆ کۆتایی هاتنی کۆرۆنا یاخود ئێوەزان کەی کۆتاییەت؟ بڕواکە ئێمە ینی کەس ناتوانێت دەستنیشانی ئەو کابلێک ئەم پەتای جیهانیە کەی تەواو بێ. بەڵام بە تاکید ئێمە ئەم شەپۆڵی کە ئیستا هەبوو لە عێراقایە لە کوردستانە یاخود لە کەرەوکە بە شێوەیەکی گشتی ینی کۆنترۆل کرا ئەم شەپۆڵە، هێوارین کەوا شەپۆڵێکی دیکە نەیە کە ئێمە لە ترسی ئەوین کەوا ئەگەر بێت و ئینسانێک لە دەرەوەی عێراقا بێ یاخو چەند کەسێک هەبن کە نەمانتوانی بێ دەستنیشانی ئەم بکەین و یا لەبەرێکەوە ئاسەواری نەخۆشەکەیان پێوە دیار نەبووە هەر نەخۆشەکە تیان چالاک بێت و دوای ئەوەی کەوە لە ئەمڕۆەوە لە کەرکووک برین فەرمانی هات و چۆقە دەقیکردن هەڵگیرا بە ڕۆژ بەس بەشە ئەو بێ ئەگەر ئەوەی کەوا تێکلاوی خەڵکی هەبێ بەیەکەوە دیارە بێتە هینێک ئەگەرێ بۆەوەیکەوە ئەو کەسی تەسیشان نەکراوە بێتە سەرچاوەیە بۆ ئەوەی نەخۆشەکە بڵاوکاتەوە. بۆ ئێمە ئیستا ینی لە فەرمانکە تەندروستی کەرکووک بە شێوەیەکی داواکەین لە هاوڵاتی کەوا زۆر پابەند بێ بە دوورکەوتنەوەی جەستەیی. ئەم دوورکردنەوەی جەستەیی بنەمای سەرەکێ بێ لەم ڕۆژە بە دواوە بۆ ئەوەیکەوە نەهێنین ئەم نەخۆشیە جاردیکە سەرهەڵدات و بێتەوە شاری کەرکووک و یا شارەکانی کوردستان. زۆر سپاس دەکەین دکتۆر بورهان عومەر ڕەشید، پسپۆری نەخۆشیە گوازراوەکان لە کەرکووک و هەروەها ئەندامی شانەی قەیرانەکانی کەرکووک. زۆر سپاس بۆ ئامادەبوونت لە پرۆگرامی ڕۆژباشی کوردستان بسوار. سپاس دەکەین. زۆر سپاس. من زۆر سپاسی واکەم. دەستان خۆش بێت.